لەئێستادا لە کۆمەڵگا بە شێوەی جیاواز بانگی کەسانی کەمئەندام دەکرێت هەندێک بە شێوەی باش و هەندێک بە شێوەی خراپ. باشتر وایە بە ناوەکانی خۆیان بانگ بکرێن یان ئەوە تەیە لەبڕی ئەوە دەستەواژەی کەسانی کەمئەندام بەکار بهێنرێت. ئێمە پێمان باشە خەڵک ڕاستەوخۆ لەگەڵ کەسی کەم ئەندام گفتوگۆ بکات و خۆی بە دوور بگرێت لە کەسی سێم. دامانی کۆمەڵگە پێیان وایە کە کەسانی کەمئەندام توانای کارکردن یان نیە و ناتوان کار بکەن. بەرام ئێمە دەرێن بەرێت توانای کارکردنمان هەیە و مافی کارکردنیشمان هەیە. هەروەک لە یاسای 22 کوردستان و یاسای 38 عێراقی فدرال ئاماژەی پێکراوە و زۆرش لە کەسانی کەمئەندام ئەم بەربەستانەیان شکاندووە، شەهادەی بەرزبەرجیان بەدەستی ناوە لە گوارە جیاجیەکان کار دەکەن و لێهاتوو و شارەزاییان زۆرە لە کارەکانیاندا. مەڵگا و کار بەدەستان و بڕیاردنان ئەوەیە کە بەبێ ئێمە لەسەر ژیان و مافی کەمئەندامان بڕیار نەدەن. کەسانی کەمئەندام شارەزاترن لە ژیانی خۆیان.